بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما. الله الله. أحدهما أو كلاهما فلا تقل لهما أف. ئەمە مەقامی بەیات بوو، ئینجا ئەیکەین بە سەبا. ولا تنهرهما. الله الله. فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. الله الله. واخفض لهما جناح الذل من الرحمة. تبارك الله. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ئینجا ئەیکەین بە حیجاز. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. تبارك الرحمن. ئینجا بۆ ماهور. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا. ئەمە مەقامی عەجەمە. ما شاء الله. سەرکەوتوو بن ئینشاءڵڵا. هەمیشە دەنگت نەڕزێ، خوای گەورە ئینشاءڵڵا لەش ساغ و سەلامەتت بکە حاجی گیان. زۆر زۆر خۆشحاڵ بووین. اینجا ماشاءڵڵا بارانێکی خۆشە، ئەم بارانە بێتە خێر و بەرەکەت بۆ خير وبركة إن شاء الله. ئەبێتە خێر و بەرەکەت بۆ سەرجەم دانیشتوانی ئەم شارە جوانە و بۆ هەموو ئەو کەسانی کە ئێستا بینەر و بیسەری بەرنامەی سەدای زێڕینن لە هەر شوێنێکەوە.